دەربارەی ڤێشەواتە کورلەکەم پا شاریا چێ بووی ئەم هەفخەمیە خۆ بۆوان دیار دەکەین. ئەم چاوەڕێی هەندی بووین و خەلکەمێن ناوا کەمپادا سەر بلندی بەگەرەتە نافکە سوکارێن خۆ لێمە چاوەڕێ هەندێک نەتکردژیم کۆ بویارەکە وسا چێبێت. دەربارەی هەندێکی ئەم داخوازش حکوومەتە هەرێمە کوردستانی و هەم حکوومەتە عراقی و هەم جواکان نێودەوللتیژی و ڕێکخراوی مافێ مرۆڤیژی ئەتکەین کۆ ئەپهاناوی خەلکی بە بێت. هەروها داخوازش کۆمیسیۆنە پەنابەران یا نەتەوێنێ گرتی دکەین کو ڕێگە چارەیەکی بۆڤان ئاوارەیان ببینێت دەکو سەرفەرازانە بەگەرنە ناف جووارێن خۆ و جووارمان بێنە ئاواکردن گرنتیەکە نیودەوللەتی ژبەر و نها بەگەریانە ڤی کاریژی نا چارەسەریە. داخوازت کەین و ڕێکەفتنەکە نابەرە هەردوو حکوومەتەدا ئەب چاودێریەکە نیودەوللەتی و هەروسا سەرپەرشتیەوانژی بهێتە کردن. هەروسەجهێ ڕخنی و گلە و گازندێ ئەوە کۆ ڕێبەبریە وەزارەتە کۆچ و کۆچبەرێن عراقێ مەهیوی ئەو بکو ئەو ڕێگە چارەیەکی بینێت لە شوونا ئاوارێن مە بەتە سەرجێتوان خێزانن داعشە ئین ناواکەمپادا ئەە جهێ ڕخنەیەژی ئەمدا خۆزش حکوومەت هەرێمە کوردستانە دکەین و هەروسا خەکی حکوومەتە هەرێمە کوردستانی و ناوچەند ئێزدینشین کەمپینە دروست بکەن ژبوو گەهاندنە هاریکاریە بۆڤان خێزانە.